بەبێ گوێدانە مەترسی و سەختییەکان، ئۆتۆمبێلەکانیان بەناو لم و قوڕ و بەرددا لێدەخوڕن و بەرەو لوتکەی گردەکان دەڕۆن. لەم ساڵانەی دواییدا کێبڕکێی سەرکەشیی ئۆتۆمبێلەکان بووەتە چالاکییەکی وەرزشی باو لە پارێزگای سلێمانی و تەواوی هەرێمی کوردستاندا. ناوچەی شاخاوی و سەختی هەرێمی کوردستان شوێنێکی لەبارە بۆ ئەنجامدانی وەرزشە سەرکێشییەکان و لێرەشدا دەیان ئۆتۆمبێل کە بەشێکیان لە هەرێمی کوردستان و بەتایبەت بۆ ئەم وەرزشە دروستکراون، بە سەرکەوتن بەسەر شوێنە سەختەکاندا کێبڕکێ دەکەن بۆ بردنەوە. ئەم یاریەمان ئەنجام ماوە چەند شوێنێکمان دیاری کرد تا ئێستا سێ شوێن سێ شوێنمان دیاری کرد و بەشداریمان تیا کرد و دوو شوێنی ترمان ماوە شوێنەکانیش بە گوێرەی خاڵبەندییە تر ئەوەی کە بە یەک جار بڕوا دەی بۆ نووسرێ ئەوەی بە دووەم جار بڕوا لاش خاڵەوە دەست پێکا بەرەو خوارتر بە گوێرەی جێگەکان. ئەم کێبڕکێی ئۆتۆمبێل چالاکییەکی مەترسیدارە و ئاسان نییە، پێویستی بە شۆفێری بەتوانا و ئۆتۆمبێلی تایبەت هەیە کە دەستکارییەکی بەرچاو کرابێت و ئامادەبێت بۆ لێخوڕین بە ناو ئاو و قوڕ و لمدا و بتوانێت بەسەر بەرزاییەکاندا سەرکەوێت. لە هەمانکاتیشدا سەرەڕای هەموو ئەمانە، دەکرێت ئەنجامی مەترسیدار بکەوێتەوە و ئۆتۆمبێلەکە و شۆفێرەکەشی زیانیان بەربکەوێت. ئەمە ئەم هیوایەتەمان هەیە ئێمە چەند سایەق چەند شوفێرێکین تەقریبەن لە کوردستان 200 300 ئۆتۆمبیلی ئەوامان هەیە هەمووی دەستکاری دەکرێت هەر یەک بە توانای خۆی ئەمە دەچین چێندەریش سەختە لە قوڕ لە بەفر لە ئاو لەو شوێنە سەختانە لەو چیا و لە دۆڵ و ئەوانە ئەوە ئارەزووی خۆمان هەیە جمعان دەرەچی. بەشێکی بەرچاو لە خەڵکی حەزیان بە سەیرکردنی ئەم جۆرە چالاکییانە هەیە، هەربۆیە هەزاران کەس لەم جێگەیەدا کۆبوونەتەوە و هانی شۆفێر یان ئۆتۆمبێلی دڵخوازیان دەدەن کە کێبڕکێیەکە ببەنەوە. یاساکانی هەیە بە پێی کاتە، هەیە بە پێی چاڵ و چۆڵییە، بە ئینگلیزی فلێکسی پێڵێن، هەشە بە ناو لمایە، هەیانە بە ناو بەردەڵانە، لێرە بەردەڵانمان کەمە، ناو ئاویشمان هەیە. بەناو ئاوا ئەڕۆن لێیەن بەسا زیاتر وەی ئەمڕۆ لە شوێنی دوو لم خۆڵێکا بوو ئێستا ئاخیر شوێنی شوێنی فلێکسێکە بە چاڵ و چۆڵیا سەرکەی بچنە سەرەوە. ئەو ئۆتۆمبێلە سەرکەش و شۆفێرانەی لێرەدا دەبینرێن لە ناوچە جیاوازەکانی کوردستانەوە کۆبوونەتەوە و لە چەندین گروپی جیاجیا پێکدێن، ئەوان هەر جارێک و لە پارێزگایەکدا بە ئەنجامدانی ئەم وەرزشە پڕ مەترسییە کێبڕکێ دەکەن بۆ بردنەوە. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.